یەکەم ڕۆژەوە ئێمە پەیمانمان پێدان وعدمان پێدان کەوا شارەکە ئەهێننەوە جێگای ئەمنێتی شارەکە هێننەوە دۆخی جاران بوو باشتریشی ئەەکەین و ئەوە ئێستا خۆتان بینیتان ئەمڕۆ چۆن دۆخەکە گۆڕاوە وەزی خشارەکە ئێمن بۆتەوە ئارام بۆتەوە خەڵک زۆر کەیفی خۆشە خەڵکێتە سەرچدە دەوام کراوەتەوە ئەمڕۆ وابزانام لە چەند دائرەیەکی حکومی موچەش دراوە ئیتر وعدەکانمان وردەوردەوە خەریکە جێبەجێ بکەین داوایان لێ دەکەین داوایان لێ دەکەین کەوا بە زووتری کات ئەوەی ڕۆشتۆ بگەڕێتەوە بۆی ئەمنەتی بێتەوە سەرجێگا و ڕێگای خۆی ئیتر وردەوردە وعدێکمان وەرگرتە بە زووترین کاتکەوە پارێزگاردا بدرێت و ئیتر لژنەی ئەمنیەکان هەیە کاری خۆی دەکات و ئیتر تەوا وابزان ئیتر هەلەوەی ئیتر خۆتان وەرنەوە سەر شارەکەی خۆتان و دابنیشت و خەرشی پێکەوە ژیان بن وەکوم هەر مامجلال دائیمەند دەیگوت چەپکە گوڵەکەی مامجلال کورد و عرب و تورکمان بەیەکەوە لە شارەکە بەیەک وەکو براوەکو جاران بژین بیکەوە. زۆر سپاسیان دەکەم بەڕاستی بەتایبەتی پۆلیسی فیدراالی لەگەڵ پۆلیسی بەڕێوبەراتی پۆلیسی کەرکک و برادرانی ئاسایش کە بەڕاستی دەوریان بینی زۆر سپاسیان دەکەین و کاری بەڕاستی خۆیان هیلاکرد ئەم چەند ڕۆژە و نەتیجەکەشی دەرکەوت بەڕاستی ئەمڕۆ ئەوە آخر بڵێن ئەمڕۆ ئێستامە ئێوارەیە ئێستا نەتیجەکەی دەرکەوت و ئەمە کارێکی زۆر زۆر باشە و هیوادارم هاوڵاتانیش هاوکاریان بکەن. گوێ لەو ئینانە نەگرن ئەم پرۆپاگەندەی تابووری پێنجکە ئەمە وا بوو ئەمە هات و ئەمە ڕۆشت ئەمە هەمووی درۆیە دوورە لە ڕاستی بۆ خۆتان دانیشن لە ماڵەکانی خۆتان و بە ئیسراحەت بخەون هیچ لە گۆڕ نیە. زۆر سپاسی ئێوەش دەکەم بەڕاستی ئێوە دەورێکی زۆر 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 گرنگتان بینی ئەوە ئەوە هیوادارم بەردەوام بن و ئێوە خزمەتێکی گەورەی شارەکەتان کرد وابزانام کەرکوچەکان قەت ئێوە لە بیرناکەن و ئێمەش لە بیرتان ناکەین دەستان خۆش بێ زۆر سپاسان دەکەین. مانە میدیای خۆفرۆشن من هیچ شتێکم نییە بۆ ئەمانە من حەزەکەم خەڵک لەوە دوا خۆی تەقیمی ئەم میدیایانە بکە ئەزانێ خەڵک بۆی دەرکەوت چێ میدیایی پشتیوانی خەڵکی گەرهکە و چێ میدیایی کە دەیەوێ شارەکەیان لە تێکدات با خەڵکی تر بخۆی لەو دو چەناڵەکان بگۆڕێ ئەمە ئێستا هەوڵ دەدەین لەگەڵ برا تورکمانەکان و لەگەڵ برا عەرەبەکان بۆ ئەوەی بە زووترین کات ئەنجومی پارێزگای کەرکوک دابنیشتنوە بڕیاری ئەوە یەکلایکردنەوەی پۆستی پارێزگار بدەن و ناوەکەیان کە وابزام دراوەتیان ئەیدەنێ ئیتر بۆ ئەوەی پارێزگار کە هاتەوە ئیتر ئەو کاتە بێ سەرۆکی لیژنی ئەمنی و کارەکان ئەکەوێتە دەستەوان و لیژنە ئەمنەکان کارەکان جێبەجێ دەکەن و شارەکە وردە وردە ئیتر چێتەوە دۆخی جاران.